خوشویستان باسی دو میسیۆنێکی تر ئەکەین تو ئەپەر کەیس وتمان گۆڕینی کاراکتەرێکە لە کەپیتاڵەوە بۆ لە سمۆڵەوە بۆ کەپیتاڵ تو لە وەرکەیس گۆڕینی کاراکتەرە لە کەپیتاڵەوە بۆ سمۆڵ ئەگەر بێت و ئێمە هەر ئەم میسۆدانە تاقیکەینەوە بەڵام میسۆدەکان بگۆڕین ئێرە ئەکەین بە چی بە تو ئەپەر کەیس تو ئەپەر کەیس بەڵام لەبەر ئەوەی کاراکتەر ئەگەڕێتەوە پێویستە دا تایپەکەی بگۆڕی بۆ چار کەوکو باسمان کردم حازری پێشوو وانی پێشوو وتمانە بێ بگۆڕی بە چار پاشان ئەمە شەکێن بە تو لەوەر کەیس کەواتە لێرەدا ئەگەر کاراکتەرێکی پێ بدەیت کاراکتەرەکە سمۆڵ بێت ئەوەی کا بە کەپیتاڵ بێت ئەگەر لێرە کاراکتەرێکی پێ بدەیت کەپیتاڵ بێت ئەوەی کا بە سمۆڵ با ئێستا ئێمە لێرە بی کەپیتاڵی پێ بدەین لێرەش بۆ منە لێرە بی سمۆڵی پێ بدەین با بیکا بە کەپیتاڵ بۆمان لێرەش ئەی کەپیتاڵی پێ بدەین با بیکا بە سمۆڵ بۆمان کەواتە ئێستا ئەگەر ڕەنگێکین لێرەدا لەبەر ئەوەی بی سمۆڵە ئەیکا بە کەپیتاڵ لێرەش ئەی کەپیتاڵە ئەیکا بە سمۆڵ چونکە وتمان میسۆتی تو ئەپەر کەیس گۆڕینی کاراکتەرێکە لە سمۆڵەوە بۆ کەپیتاڵ بەڵام میسۆدی تو لە وەرکەیس گۆڕینی کاراکتەرێکە لە کەپیتاڵەوە بۆ سمۆڵ ئەگەر ڕەنگێک بکەین دەبینین ئاوتپوتی یەکەم کردووە بە بی کەپیتاڵ ئاوتپوتی دووەم کردووە بە ئەی سمۆڵ ئەگەر هاتوو کاراکتەرەکە خۆی کەپیتاڵ بوو بۆ نمونە یەکەین بە بی کەپیتاڵ هەر ڕاستەوە خۆ بی کەپیتاڵ دانە و هیچ گۆڕانکاریەکیە ناکات کەواتە ئەمە بوو چۆنەتی باسکردنی ئەو کۆمەڵە میسۆدە لە کاراکتەرە بۆیە لێرە داتایپی ئەم دوو میسۆدەمان کرد بە چار ئەم دووبارە بڵێ لەبەرەوەی ئەنجامەکە کە ئەگەڕێتەوە ترو فۆڵس نییە واتە پێویستی بە بوولێن نییە کاراکتەر ئەگەڕێتەوە بۆیە داتایپەکەش بێت بڕن بۆ چار